ئەرە خۆزگەم بەوەی دۆستی جوانە ئەمان یار یار یار، خۆزگەم بەوەی دۆستی جوانە ئەمان یار یار یار، لە نێو جحێڵان سوڵتانە ئەمان یار یار یار، تا دەمرێت خاوەن ئیمانە ئەمان یار یار یار، تا دەمرێت ساحێب ئیمانە ئەمان یار یار یار، بۆ لێم زیزی ئەی بێوەفا یار یار، تا بەکەی جەور و جەفا یار یار، بۆ لێم زیزی ئەی بێوەفا یار یار، تا بەکەی جەور و جەفا یار یار. ئای ئەو چاوانە چاوی بازن ئەمان یار یار یار، مەست و خومار و پڕ نازن ئەمان یار یار یار، بۆ کوشتنم ئاوات خوازن ئەمان یار یار یار، بۆ کوشتنم ئاوات خوازن ئەمان یار یار یار، بۆ لێم زیزی عەیبێ وەفا یار یار، هەتاکو کەی جەور و جەفا یار یار، هەتاکو کەی جەور و جەفا یار یار. ئەی ئەمنی کوشتوە ئەو قژلولە ئەمان یار یار یار، منی کوشتوە ئەو قژلولە ئەمان یار یار یار، چەندە بەناز و عەجولە ئەمان یار یار یار، لە تیک تۆک ئەکتیڤی فولە ئەمان یار یار یار، لە تیک تۆک ئەکتیڤی فولە ئەمان یار یار یار، بۆ لێم زیزی ئەی بێوەفا یار یار، تا بەکەی جەور و جەفا یار یار، بۆ لێم زیزی هەی بێوەفا یار یار، هەتاکو کەی جەور و جەفا یار یار. ئای باڵای بەرز و ڕێک و پێچی ئەمان یار یار یار، دایدەنێم لەسەر تەختێکی ئەمان یار یار یار، نایەڵم بڕەوە ساڵێکی ئەمان یار یار یار، ئەو شارەی نەعەلم چاوێکی دیلان یار یار یار، سەبیعەی من چیاییە ئەمان یار یار یار، شۆقە شەنگە ئاکرەییە ئەمان یار یار یار، لێوی شیرنە قورمزیە دیلان یار یار یار. هەی قوربانە بم چاکی پیرێ ئەمان یار یار یار، قوربانە بم چاکی پیرێ ئەمان یار یار یار، با ماڵمان بە قوڕ نەگیرێ ئەمان یار یار یار، با ماڵمان بە قوڕ نەگیرێ ئەمان یار یار یار، شەیتان زۆرە دۆست ناگیرێ ئەمان یار یار یار، شەیتان زۆرە دۆست ناگیرێ ئەمان یار یار یار، سەبیحی من چیاییە ئەمان یار یار یار، شۆخ و شەنگ و ئاکرەییە ئەمان یار یار یار، بە چاوانەمنی کوشتیە ئەمان یار یار یار، بە چاوانەمنی کوشتیە دیلان یار یار یار. لە. تاو عشق و جوانی تۆ جەرگ و دڵم کون کونن خاڵی گەردەنت جوانن هوردن دەڵێی هەرزنن چاو و برۆ و برژانگت جێگای سەرنجی منن ڕووبەڕووی من هەڵنایەن چاوت هێندە شەرمنن ئەو قۆڵە ناسک و نەرمەت هەر قابیل بە بازنن ئەو قۆڵە ناسک و نەرمەت هەر قابیل بە بازنن. ئەرەوەی نازانم بۆ ئاوایە شانس و بەختی حیزی من. نازانم بۆ ئاوایە شانس و بەختی حیزی من وەکو جاران نەماوە تاقەت و تەرکیزی من ئەو بەندەش لۆ ئەو کەسەی گوێ بگرە ئازیزی من ئامن لە ئاستی تۆ نیم خۆت مەهێنە ڕیزی من. ئەگەر نابیە بەهارم خۆت مەکە پایزی من لە داخان کۆرە دەبن دوژمن و ناحەزی من لە چاوی ناحەزانا خۆشی و سوپرایزی من. لە ئاستی ئێوە نییە بەخوای هەوا و فیزی من بە چەک و شیش ناشکێ زۆر پتەوە گیزی من بە تۆ نابڕێتەوە ڕەگ و بنە و فریزی من لە کوردیەکەی تۆ باشترە زمانی ئینگلیزی من. زمانی ئینگلیزی من. هەر چەند جاری دەیبینم دەکەومە بن ئارەقان خوانەکا بۆ من نەبی شێت دەبم لای مەرەقان قەت نەبوو تەنیا جارێ لە باوشم بی پێزەقان تیری عشق و ئەوینی لە دڵی مندا داسەقان شێوەک من خۆشی دەوێ گەر لا نەدا لە هەقان دوێنێ چاوم پێی کەوت دەستی لێم هەر دەشەقان داوام لێ کرد بۆ ماچێ بە ناز سەری دەلەقان دەیگۆ دایکم پێم زانی دەمکوژی بە مەترەقان بەندی سوورە یاخیە من لا نادەم لە هەقان هەرچێ دژ بە سوورەیە با بمری لای مەرەقان هەرچێ دژ بە سوورەیە و با بمری لای مەرەقان. دەی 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 دەی. هەرەوەی سەد نەعلەت لەو دەورانە وا دەسوڕێ بەو جۆرە قەدر و قیمەتی زۆرە هەرچیەکی چەلاو خۆرە. قەد و باڵای بێ عەیبە بەڵام ناخیان کلۆرە دەوری پیاوەتی نەما گشت کارتۆن و دیکۆرە بۆ کاک سورەیا خیە کەلیمە فۆلکلۆرە لەگەڵ مام سەید دەیڵێم لەگەڵ ئەو ئیمپراتۆرە قوربانی ئەو سەوتەی بم وەک ڕاجی مەی چلخۆرە وەک ڕاجی مەی چلخۆرە. ئیمشەو بۆ سەرێ ناڵێی بێیتە ژووری تەنهایم. پەرێشانی دووری تۆم وەرە بۆ دڵ نەوایم بمبینە خەم و خەفەت بۆتە هاوڕێ و تارمایم تا ئاست نەکەی دڵخۆشم وام لە سەیران و شایم هەمووم لەسەر تۆ دانا جوانی و گەنجی دنیایم چیم هەبوو ماڵ و سامان پارە و ماڵ و دارایم بۆ کاک سورەیا خیا دەنگ هەڵدەبڕین بە قایم لە وڵاتی فەڕەنسایە پشتیوانی مەیدایم لە خۆشی مامە سورەی دەیڵێن وەکو سەید برایم دەیڵێن وەکو سەید برایم. وەرە ئەو جوانە یاری من بوو دەچوومە لای بێترس شەوانە دەچووم بۆ لای لێوم لێ دەکرد کەپس. ئەی حەقە جوانیەکەت باسکەن لە کەناڵی کوردماکس بە هەدیەم بۆ کڕی بوو سەعاتێکی ئۆماکس. بەڵام دوێنێ تووشی بووم پێی دەوتم ڕەزا قورس منیش لەو جۆرە کچانە باشم وەرگرتووە دەرس دەسم لێدەن دەترازێم عەینەن مۆبایلی لەمس. بۆ کاک سوورە یاخیە بەو جۆرە دەکەم بەعس تا وڵاتی فەڕەنسا بژی پیاوی بێ ترس ئاگای لە کاک سوورە بێ ڕەبی حەزرەتی خەوەس ڕەبی حەزرەتی خەوەس. هەزار ماشەڵا جوانە و یارم شیشی دەشتەیە بە شاری ڕازی نابی فێری بن خیوەتێیە بۆتە کۆترە باریکە وا لە سەر گومەتێیە هە لە بەر ئەو چاوەی دەمرم پڕ لە کلی عەزێیە بۆ ماسەکت هەرزانە شێخان لە تاک و هەیە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێ سوستە و قەتێیە مەمکت نارنجە بێیە مریدی شێخی زنوێیە ئاوەدان بێ ئەو دێیە دەوای دەردم نەرمێیە ئەی فەدڵی بەدووزێیە بۆ کاک سوورە یاخییە ئومێدی زۆرم پێیە لە تورکیا و لە هۆڵەندای ئەڵمانیاش چاوەڕێیە سێ بە سێم تەڵاق کەوێ چەندی چووپی لە ڕێیە پێویست بە تاریف ناکا دنیا دەزانێ کێیە پێویست بە تاریف ناکا دنیا دەزانێ کێیە. هەرەوەی بە ڕۆژان دەڵێی ڕۆژە مانگی چواردەیە شەوێ بە ڕۆژان دەڵێی ڕۆژە مانگی چواردەیە شەوێ بەدەست خۆم نییە سەی گیان سوورەم گەلێ خۆشەوێ. بۆ کاک سوورە یاخیە سەربای بەر دوژمن کەوێ قاچاخچیەکی ڕەقەمە کوڕ نییە توخنی کەوێ قاچاغی و نەفەر بردن وەڵا کوڕی خۆی دەوێ بە ڕۆژ دەستە کەمینێ و نەفەر بارەکا شەوێ گەڕانەوەی بۆ نییە بە دەستی ئەو سەرکەوێ بە دەستی ئەو سەرکەوێ. ئای لە دووری بەژن و باڵات بەشم بەژارە و غەمەم لە هەموو شتێکم زۆرە بەس لە لوتفی تۆم کەمە دایکەمە فیدای چاوت هەرچی لە دونیا هەمە ئەو کاتەی تۆ دەبینم دڵخۆش و ئاسوودەمە بۆچی دوورم لێ دەگری ئەوە زوڵم و ستەمە ڕەگ زەرد و پەرێشانم غەمبارم هەموو دەمە بە دڵ حەز دەکەم بمرم نەجات بم لەو ماتەمە هەموو دونیا لە پێشم تۆز و غوبار و تەمە لەگەڵ سەید فەرمانی وا دەیڵێن کەمە کەمە بۆ سوورە یاخیە بەخۆی برا گەورەمە ئەو خوایە لێی بەدوورکە هەرچی پەژارە و غەمە بۆ سوورە یاخیە وەڵڵاهی مسلی کەمە لە تورکیا و لە هۆڵەندا و لە فەڕەنساش ڕەقەمە لە ئەڵمانیاش ڕەقەمە. ئەگەر ببی بە پۆڵا دنیا بدەی بە کۆڵا، ئەگەر ببی بە پۆڵا دنیا بدەی بە کۆڵا، عاقیبەت دەبێ بڕزی وەڵڵا لەو خاک و خۆڵا، لەگەڵ مامۆستا دەیڵێن فەقەزمان وەک پاترۆڵە، بۆ کاک سوورە یاخییە ئێسە بۆی دەکەم تۆڵە، ساحەکانی فەڕەنسای هەموو لا کۆنترۆڵە، ڕانیە و قەڵازێ و پشدەر بەبێ چاوی تۆ چۆڵە، بەبێ چاوی تۆ چۆڵە. ئای لەوای دەردم بەنازا جوانە دوو چاوی بازا هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵا شازا خۆش بە ئاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم میازا لەبەر سەر گوڵمەی نەمرم دەڵێی گوڵە ناز نازا لەبەر سەر سینگی نەمرم سپیە دەڵێی پیوازە قاقا و پێکەنینەکەی دەڵێی سەمتور و سازە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیڤازە لەو خوایەم تەمەنایە بۆ من بی ئەو چاوبازە دەست هەڵناگرم لە باڵت با بمکەنە جەنازە بۆ سوورە یاخیە ئیشەڵە سەرفرازە نەمری ئەو قاچاخچیە وەک هەڵۆیە وەک بازە ئەوە ماوەی چەند ساڵە گرتیتی ئەو ڕێبازە سوورەم گەلێ خۆش دەوێ پیاوی لێژ و هەورازە ئەخوایە بۆی عاسڵکە هەرچێشی لەم برازە شادی وەستا ڕایکۆیە ئەو شۆگەلێ بێنازە لەگەڵ فەرمان بێلانەوە دەیڵێ بەو دەنگە شازە. قوربانە بم مامۆستا. هەی دەڕوا بۆ هەر جێگەیەک مۆبایلەکەی دەردێنێ، دەڕوا بۆ هەر جێگەیەک مۆبایلەکەی دەردێنێ، ڕەسمێکی سێڵفی دەگرێ لە سناپ دای دەبەزێنێ، پێی بڵێن لەوە زیاتر چیترم بەسەر دێنێ، بۆ کاک سوورە یاخیە مەشهورە لە گشت شوێنێ، قاچاخچی ڕەقەمیەکە بۆ هیچ تێدا نامێنێ، سەد چوپی لە ڕێیە قەت شکستێ ناهێنێ، یەک چوپی سوورە یاخی 2000 یەخت دێنێ، یەک چوپی سوورە یاخی 2000 یەخت دێنێ. ئای وێنێ تووشی یارم بووم هەنگاوێنە بە خاوی ئیشارەی بۆ دەکردم زار زار دای دەگوت چاوی لەبەر سەر کوڵمەی دەمرم بۆ تەلیمۆی بەسڕاوی چاوی ئەو دایکەی شوێر بێ دەینێرێتە شیناوی دەست و پەنجەی قەرەشتی ڕەش بووە لەبەر هەتاوی بە چاوانت ڕادیارە عاشق بە چاوە چاوی بەژن و باڵای ببینە لەگەڵ زینای نێو چاوی وەک ئەمریکای وەک ڕوسیای جاسوسم لە دوو داوی بۆ سوورەی یاخیە مازەکەم مەرد و چاوی قاچاخچیەم مەشهورە خوایە هەروا بێباوی گشت خەڵکی خۆشیان دەوێ بە بەرزی دەینن ناوی سوورە زۆرم خۆش دەوێی لەبەرئەوەی مەرد و پیاوی دوژمنت ڕادەماڵی وەک ڕەشەبا و لافاوی سەد سڵاو لەو چوپانەی بەڕێی ناکا بە خاوی بەڕێی ناکا بە خاوی. هەر هەنیەت مانگی. یەک شەوە برە پەیوەستن پێکەوە هەن یەک مانگی یەک شەوە برە پەیوەستن پێکەوە حۆرم دی لە دنیای دی مەعلومە گوڵە هەوا جار بە جار مەشغوڵە بم کە live ەکەمەوە ئەگوڵە comment نووسێ ناوێرم جواب دەمەوە بۆ کاک سوورە یاخیە قەتم بیر ناچێتەوە لەگەڵ مامۆستای دێڵین ئەوا دێڵین پێکەوە دووبارە سوورە یاخی دووبارە سوورە یاخی برای خۆم دیتۆتەوە قاچاخچیە ڕەقەم یەکە قەتم بیر ناچێتەوە نەفەری لێرە نەهێشت هەمووی بردە دەرەوە هەمووی بردە دەرەوە. ئای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێوە قەمەری فریشتە و عۆری و پەری کێ دەڵێ تۆ بەشاری تو دین و تو ئیمانت لە خۆت مەمکە بێبەری ئەگەر بڕۆی جێم بێڵی گەڵای عومرم دایەوەری هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و عەبقەری من هاوار بۆ تۆ دەکەم ئەتۆش لێم بێ خایەبەری بوونە عەیبم یە یارم دەژیم بە بەختایەوەری حەز دەکەم هەموو عومرت لەگەڵ من بەسەرێ بەری چی دەبێ گەر بێیتە لام خەمی دڵم لا ترسێم مەکەن خەڵکی کەلە چەمبەری خوا نەکا بۆ من نەبی دەکەومە دەربایە دەری هەزار نەعلەت لەو کەسەی بیەوێ تۆم لێ بەری دڵدارم خۆشەویستم تەنیا تۆم دلبەری بەدڵی مندا چەقیوە برژانگت وەک نەشتەری بەس ئەو کاتە دڵشادم کە تۆم لا بەرامبەری بۆ سوورە یاخیە ڕێزی تۆم لەسەر سەری دووبارە بۆ سوورەیە بەخۆم دەبمە نۆکەری سەد سڵاو لەو چووپانەی بەڕێی کە بۆ ئەوبەری سەد سڵاو لەو چووپانەی بەڕێی کە بۆ ئەوبەری. ئێواران بە یادی تۆ ڕوو لە پارکی شار دەکەم وا دەزانی بەبێ هۆ خۆم پەست و غەمبار دەکەم. ئەی وەکو شێتم لێ هاتووە هەر بۆ تۆ هاوار دەکەم لەبەر چاوی تۆ نەبیە لە چەم شەماڵ بار دەکەم. هەر هێندە لە خۆم بێزارم نەفرەت لە ڕۆژگار دەکەم یان دەبێ تۆ بۆ من بی یان خۆم گرفتار دەکەم لەسەر ئەو چاوە بازت پشت لە کەس و کار دەکەم سوێندم خواردوە بتهێنم لەو کاولەت ڕزگار دەکەم با بدە تۆم نەداتێ من دەردی تیمار دەکەم دێمە پێش دەرگای ماڵتان سیلاحەکەم سوار دەکەم چەند فیشەکی تێدابێ هەمووی لێ بەتار دەکەم. هەی لەلای مام سەید دەیڵێم بە تۆ ئیفتیخار دەکەم. هەی مادام بۆ سوورە یاخیە پڕ بە دەنگ هاوار دەکەم مادام گەعدەی پیاوانە دونیا ئاگادار دەکەم. هەرە بۆ کاک سوورە یاخیە ڕوو لە کەس و کار دەکەم هێمن بە جوانی لێیدا چاو لە مام سالار دەکەم چاو لە مام سالار دەکەم. ئای دڵتەنگ و پەرێشانم دە تخوا جوابم دەوە. ئای چی لە دڵی شێتم کەم تەنیا بە تۆ دەبتەوە. ئای خۆزگەم بە پێرێ شەوێ قەتم لەبیر ناستەوە پێرێ لەبەر خاتری تۆ فەیسبووکم کرێ لەگەڵ یادوەم دەیگۆ خۆشترین زەوە گۆتم چی نەبێ خوایە بایم شەو ڕۆژ نەبتەوە ئەتۆش بێت گۆتم یاخی دەبڕۆ ئیتر بخەوە بەسەم با هیلاک نەبی ژیانەکەم نیوەی شەوە ئەمنیش گۆتم هەناسەم دە تۆزێک دڵم دەوە. دەترسم لەوەی بمرم هیچی تر نەتبینمەوە بۆتت نانە ژیانەکەم دووبارەی نەکەیتەوە ئیشاڵڵە دڵشاد دەبین دەژین نەمرین پێکەوە بۆ سورەیا خیا مەتڵەبی گەورەم ئەوە دووبارە بۆ سورەیا دووبارەی دەکەمەوە هەرچوو بەگەر بڕواتن لازم نیە هی ئەوە هەر ئەمن و فەرمان ماینە بمان نێرە دەرەوە هەر ئەمن و فەرمان ناینە بمان نێرە پێکەوە. ئەدی مامە هەڵمەت.